ئەیاس عەبدوڵڵا لە هەولێر. ئەیاس بەیانیت باش، هەواڵ و زانیاریەکان لە شاری هەولێر چییە؟ ئەرو دانیشتتان پەرلەوانی ئاسایی یا ژمارە پێنج یا خوڵە پاییزی دەست پێکەن و هەروەستا دەبەستی پەیرە ناخۆیە ناخۆی هەداکەرە و بەردەوامی دەدا جوین ناخوا و پێشتر جوین لەسەر پەیرەوی ناخوا بکردن ئەفجارراژی هەردە جوین لەسەر پەیرەوی ناخۆی پەرلەمانی هەتەکەرە و بەردەوام بوون لەسەر بێ جوینێ کۆتژمێر یاازدای پێشنی بڕۆ دەدانیشتن هێتا دار خستن لە بناو فەرلەمانی هەرێمە کوردستانێدا و هەروەسا بەر گیرۆکردنا موچەیە چەندی دامودازگەهێن هەولێرەژی دوهی گرف گرتن و هەر واستا خونشاندان و ناراضی بوون هاتن لدار خستن و بریار ئەبروژی لە چەند جهان خونشاندان بێن لدار خستن و هەر واستا لە باژێر قەزا خەبات قوتابخانە ماردین ژ بەر نەدان و موچەی مامۆستا دوێرە گرف گرتن دوی و بریارە ئەرو لە باژێر خەبات خونشاندان بهێن لەدار خستن و هەر واستا پێشانگە ها نیفداوڵاتی یا هەولێرە بەشداری بوون 140 کۆمپانیایەن عربی و ئەوروپی و ئەمریکی و سینی و چەندین کۆمپانیەن دەوەرێن دیتر هاتبوونە هەرێمە کوردستانی و پێشانگە ها نیفداوڵاتی هەولێرە و بوومەوەی پێنج ڕۆژە دەبەردەوام بیتن دوهی و ئەرو سێ ڕۆژی درێژ دەبەردەوام بیتن و هەر واستا ژوورە پێشەسازیەن هەولێرە ئەرو کوربندێکی دیگەل کنسولخانه فرانسی و هر واسطه به بشدار بونا 18 کمپانی فرانسی کو بردوام بن دیگر حرم کردستان و بردوام بن دیگر باجر حولره کار بکن امرو ده کربنده که تل داخستن لباجر حولره کنسولخانه فرانسی دیگر جورا پیشوازی یا حولره بله سارا بله ایس عبدالله پیامر من لحولر لگل من بویس پاس بو زنیاره کنه